لچارچێوەی هەڵمەتی هەڵبژاردنەکان و بەسەرکردنەوەی هاوڵاتیان و دۆست و لایەنگر و ئەندامانی یەکێتی وەسارەسۆڵ لەپرسراوی میحوەری دوو ژمارەیەک لە ئەندامانی میحوەر چەند گەڕەکێکی شاری کەرکووکیان بەسەر کردە و سەردانی ماڵی چەند پێشمەرگەیەکی دێرینیان کرد. لای خۆیانەوە هاوڵاتیان پشتیوانی و هاوکاری خۆیان بۆ لیستی 266 یەکێتی و کاندیدەکانی دووپات کردەوە. لا چوارچێوەی بەسەرکردنەوەی هاوڵاتیانی کەرکووک و گوێگرتن لە خواست و داواکاریەکانیان وەستا رەسوڵ لێپرساوی میحوەری دووی ئیمام قاسم و ژمارەیەک لە ئەندامانی میحوەر چەنگەڕێکێکیان بەسەر کردەوە و بەمەبەستی دڵنیابوون لە تەندروستی سەردانی ماڵی نەقیب ناسح پێشمەرگەی دێرینیان کرد. لای خۆشەوە ناوبرا وێڕای پشتیوانی دەربڕین بۆ لیستی 266 یەکێتی داوای لە هاوڵاتیان کرد دەنگ بەو لیستە سەوزە بدەن، چونکە تەنها یەکێتیە خزمەت بەسەرجەم هاوڵاتیان دەکات. خەڵکی کەرکووک حەقە هەر هەموو بە گڕو توژمێکی هینەوە بڕاتە سەر سندوقەکانی دەنگدان و دەنگ بەو لێستە بداکەوە خزمەتی خەڵکی کەرکووکی کردووە. من لەوەتی ئەم شارە هەیە تاکو ئێستاکانە پارێزگارێکی وای وەکو دکتۆر نەجمەدینی بە خۆیەوە نەبینیوە کە بەم شێوەیە کە خزمەتی ئەم شارە بکە و لە خزمەتی ئەم شارە ئابێ. بۆیە من وەکو پێشمەرگەیەکی دێرین داوا لە خەڵکی کەرکووکە کەم بە توژمێکی توندەوە بڕۆنە سەر سولخەکانی دەنگدان و دەنگ بەو لیستە بدەن کەوە خزمەتی کردوون. لە هەمان محور لەلاەن ئاڤێستا محەممەد کاندیدی ژمارە 8 لیستی 266 یەکێتی بە یاوەری کادرانی محوەری دووی ئیمام قاسم ماڵی چەند هاوڵاتیەکیان بەسەر کردەوە کە پشتیوانی خۆیان بۆ لیستە سەوزەکەی مام دەربڕی و ئەو لیستە و کاندیدەکانی بە شیاوترین کەس دەزانن کە هاوڵاتیان دەنگی پێبدەن لەبەر ئەوەی داکۆکیکاری مافی هەمووانە بێ جیاوازی. ئێستا دەنگ بە لیستی 266 دێن لەبەر ئەوەی ئایندەی کەرکووکە بەڕاستی جێی دەستی دیارە دکتۆر شایسته ئەوە شەکە دەنگی بۆ بدەیت، باشترین کەس شەکە لەم شارەیە دەنگی بۆ بدەین دکتۆر نەجمەدینە. پێشتر قەراری چی دا بوو؟ قەرارمان دەنگ بە لایەنی تر بدەین، بەس سێرمان کرد ئەوەی کە ڕوون و ئاشکرا لەبەر چاو دیارە ئەبێ دەنگ بە حەق بدەین. لەلایەکی دیکەەوە وەستا رەسوڵ لێپرساوی میحوەری دوو سەردانی گەڕەکی شەهیدانی کرد و لە نزیکەوە پرۆژەیەکی دروستکردنی باخچەیەکی ئەو گەڕەکەی بەسەر کردەوە کە پێشماوەیەک لەسەر داواکاری دانیشتوانی ئەو گەڕەکە و لە ڕێگەی میحوەری دووی ئیمام قاسمەوە داواکاریەکیان پێشکەش بە شارەوانی کەرکووک کردبوو بۆ دروستکردنی ئەو باخچەیە. دەستخۆشی لە میحوەری دوو دەکەین کە واستا بەم کارە جوانەی ئەم هەدیقەی باخچەیە بۆمانی کردووە. دەستخۆشیش لە شارەوانی کەرکووک دەکەین ئەستا بەم کارە جوانەی بۆمان کردووە. ئەم باخچەی کەوا لە پشتمانەوە چەند ساڵێکە پەرۆز کرا و کەس نەهاتوو بەلامانەوە لە بێت ئیشیمان بۆ بکات. ئەمڕۆ بەسایی یەکێتیەوە هەستاوە بەم ئیشە جوانە بۆمان کردووە. زۆر سپاسی میحوەریش دوو شەکەین ئەستا بەم ئیشانە بۆمانەکەن و دەنگشمان هەر بۆ لیستی سەوزە بێ ئینشاءاللە مامە جان شەگەڕێتەوە ناو شارەکەی کەرکووک و هەر یەکێتین و هەر یەکێتیش دەبێت. دەستخۆشی لەم پرۆژەیەکەین کە وەکو میحوەر و وەکو یەکێتی نیشتمانی کە هەست ساڵ بەم ئیشە لەم شارەیە کە کردوویەتی وەکو سوودی هەیە بۆ ئەم گەنجانەی گەڕەکمان و سوودی هەیە بۆ ماڵانی دەوروبەرمان. دەستخۆشی لە یەکێتی نیشتمانی ئەکەین ئینشاءاللە مامە شەگەڕێتەوە ناومان. پشتیوانی هاوڵاتیان بۆ لیستە سەوزەکەی یەکێتی نیشتیمانی کوردستان ڕۆژ بە ڕۆژ لە فراوانبوون دا و سەرجەمی نوتوێژەکان لە شار و قەزاو ناحیە و گوندەکانی دەوروبەری ئومێدیان بەو لیستەیە و پشتیوانی لێ دەکەن. هاوکار مستەفا کەناڵی یاسمانی کەرکووک.